ئێستا خەڵک ساڵی 2023 یاسای بووجە لە عێراقا دەرچوو سێ موچەی فەوتا بە نمونە سێ موچەی فەوتایان قەرزە فەوتا کەس خۆی ناکا بە خاوەنی هیچ کەسێک نەخێر هەرێمەڵێ لای بەغدایە ئەی بەغدا ئەڵێ چی بەغداش دەڵێ وەرن با پاکتاو بکەین ئەگەر پارەمان کەوتە لاتان دەینێ کەوتە لاتان بمان دەنێ لێتان وەرناگرە بینەوە عێراق چۆن قەرزاری کردوین باشە ئێمە تا 25 سی ساڵی ڕابردوو نەوتمان کە فرۆشتووە بایی بۆ نمونە 3 تریلیۆن دینارمان فرۆشتووە 3 تریلیۆن دینار هەرێم نەوتی فرۆشتووە تا 25 سی عێراق ڕێگ نووسیوێتی داهات 3 تریلیۆن هەرێم ئەڵێ نەخێر من 1.4 تریلیۆنم دەستکەوتووە 1.6 تریلیۆن مەسرەف و خەرجی دەرهێنانە عێراق بەمە شێت بووە ئەڵێ من ئەوەندە نادەم یعنی چی نیوە زیاتری مەسرەفە تێچووی کۆمپانیاکان و خەرجیە لە بینی ئەم دوو مناقەشەیە سێ موچەی فەرمانبەران فەوتا بەدڵنیاییەوە فەوتاوە بۆ مەگەر پاشەکەوت ماوە فەوتاو نییە پاشەکەوت نەبرایە مەحکەمەی ئیتیحادی عێراق وتی مەسئولیەتی من نییە ڕەتی کردەوە حکومەتی هەرێم دەڵێ وەزارەتی دارایی دەڵێ لانی کەم کردوومانە بە حەقێک بەسەر حکومەتی هەرێمەوە جا کەی دەدرێتەوە نازانم جا ئەمەشیان وا لێ کردووە سویانەتە ملی عێراق عێراق ئەڵێ من حەقم چییە عێراق ئەڵێ نەوتەکەم بەرێ بۆ نمونە کارزان ئێمە ئەگەر با حسابێکی ورد بکەین باش ئەگەر ڕۆژانە 400 هزار بەرمیل نەوت بدەین بە عێراق ئەمە 400 هزار باشە 400 هزار بەرمیل باشە بە تێکرا عێراق ئەم ساڵ نەوتی فرۆشتەوە بە 86 دلار باشە زەربی 86 دلاریەکەین واتە ئێمە ڕۆژانە بایی 34 ملیۆن دلار نەوتە فرۆشین بە عێراق ئەبێ بە داهات بۆ ئینفاقی عێراق ئینفاقی فیعلی بەڵێ باشە ئەگەر لە مانگێکە ئەمە ئەبێ بە چەند ئەبێ بە زۆر بیسی ئەوەندە زۆرەکە ئەبێ لەسەر لابی خوێنیتەوە ئەکاتە تریلیۆنێک تریلیۆنێک باشە هین ئەکاتە ملیارێ دۆلار تریلیۆنێک و 500 ملیارەکە ئەکاتە ملیارێ دۆلار واتە ئێمە هەموو مانگێک بایی ملیارێ دۆلار نەوتە دەین بە عێراق سۆمەوەی فرۆشت بەشدارین لە بودجەکەیە باڵێ ئایا قبوڵە ئێمە نەوت بایی ملیارێ دۆلار بین بە سۆمۆ بیفرۆشەیە مانگانە 700 ملیارمان بە قەرز و بە خێر و بە داواکردن و بە چوونی چەندین شان بداتێ قبوڵیەکەین نەخێر بە دڵنیاییەوە بۆیە عێراق ئەڵێ نەوتەکەم بنێ منیش داهاتەکەی تانە دەمێ